سلاو هاوڕیان لە فێرکاردا باسی بەشێکی تری ئەگزڵ دەکەین، ئەویش چۆنێتی گرروپکردن لە ئەگزڵ. ئێمە لێرە خشتێکمان هەیە کە پێکاتوە لە بەرهەم فرۆشی یەک، فرۆشی دوو، کۆی فرۆش. لێرە بەرهەمەکەمان مەسلە لێرە کۆمەڵی بەرهەممان هەیە، لێرە فرۆشمان هەیە. بۆ نمونە پەنیر سەد دانەی لێ فرۆشراوە لە فرۆشی یەکەمە، لە فرۆشی دووەمە 66 دانە. کۆی ئەم دوو دانە کاتە کۆی فرۆش 166 دانە. لێرەشە ئەم پێنجە کۆی بەرهەمەکانە، ئێمە پێنج بەرهەممانەیە یەکسانە بە پێنج، 290 لێرە کۆی فرۆشی یەکە، 237 کۆی فرۆشی دووە، 527 کۆی فرۆشی گشتیە. یاخود کۆی فرۆشی یەک و فرۆشی دووە. گرروپکردن لێرەدا سوودی ئەوەیە، بۆ نمونە ئێمە ئەگەر خشتەیەکمان هەبێ لە ستون و ڕێزی زۆر زۆر پێکات بێ، ئەو کاتە نامانەوێت بیشارینەوە، بەڵام دەمانەوێت گرروپ گرروپی کابوومان. بۆ نمونە لێرە من ئیشم بە فرۆشی یەک و بە فرۆشی دوونیا، تەنها دەمەوێت بەرهەم و کۆی فرۆشم لە بەرچاوبی. ئەو کاتە بە سوود وەرگتن لە گرروپکردن، تەنها کلیک لێرە دەکەین عادەتەن کە گرروپکردن ڕوودا ئەم هێمایە لەسەر دەر دەکەوێت بۆ ستونەکان، ئەگە گرروپی ڕیسکردنیش ڕوودابیە بۆ لێرە دەرەکەوێت. ئێستا بمانەوێت ئەم دوو ستونە گرروپ بکەین، ئەمە لێرە گرروپ ماگرتەمان، لێرە کلیک لەسەر دەکەین، دەبینین فرۆشی یەک و فرۆشی دوو گرروپ کرد بۆمان، تەنها بەرهەم و کۆی فرۆش ماوە. ئەگە بیگەڕێنینەوە کلیکی لەسەر خۆی دەکەین لەم زاییدا دەگەڕێتەوە. لێرەشە بۆ ڕیزەکان دەمانەوێت تەنها ستونی بەرهەم و ستونی کۆی گشتەکە بمێنێتەوە. ئەم نێوەندە دەمەوێت گرروپ کابووم، تەنها کلیکی لێرە دەکەم، دەبینین ستونی بەرهەم ماوە، ئەڵێ پێنج بەرهەمت هەیە، فرۆشی یەک 290 و فرۆشی دوو 237، کۆی فرۆشت 527. کلیک لەسەر دەکەین بۆ ئەوەی گرروپکردنەکە لابەرێ. ئێستا لەم فێرکارە دەباسی ئەوە دەکەین چۆن بتوانین گرروپکردن بۆ خشتەکانمان دابنین. لەگەڵمان من ئێستا بێن، ئەگەر بمانەوێ بۆ فرۆشی یەک و فرۆشی دوو گرروپ بکەین، تەنها بەرهەم و کۆی گشتی کۆی فرۆش بمێنێ، ئەم دووستونە هەڵدەبژێرین، سلێک دەکەین، کلیک لەسەر سی دەکەین، ڕای دەکێشین، دەست لەسەر کلیک هەڵناگرین بۆ دوو، بۆ ئەوی تەحلیلی دووشمان بۆ بکە. دەمانەوێت ئەم دووستونە بۆمان گرروپ بکە، دێنە سەر داتا، دەچینە سەر گرروپ، دەچینە سەر گرروپ. لێرە دەبینین ئەم هێمایە کە دەرچوو یانی گرروپی کردووە. ئێستا ئەگەر بێن کلیکی لەم هێمای ناقسە بکەین، دەبینین گرروپی کردو بوومان. ئەگەر بمانەوێت بیگەڕێنینەوە، دەبینین بەم شێوەیەە. بۆی ئەمەش سوودی خۆی هەیە، پێویست ناگە خشتەکانمان دوور و درێژ بێ، تەنها بەم شێوەیە. ئەمە بۆ گرروپکردنی ستونەکان. ئێستا بێن دەمانەوێت بۆ نمونە لەم خشتەیە تەنها ستونی تەنها ڕیزی بەرهەم و فرۆشی یەک و فرۆشی دوو کۆی فرۆش بمێنێ لەگەڵ کۆی گشتیەکانە. ئەم نێوەندە بۆمان گرروپ بکە، هەر شتێکمان ویست گرروپی بکە، پێویستە تەحدیدی بکەین ئێمە. ئەم نێوەندە تەحدید دەکەین، دەچینە سەر داتا، دەچینە سەر گرروپ، گرروپ. طبعاً ئێمە ڕیزمان هەڵبژواردووە، کەواتە ڕەو یعنی ڕیز کۆڵم یعنی ستون. بادام ئێمە ڕیزەکە ئەمە هەڵبژاردووە، کەواتە ڕەو دەکەین. ئۆکەی، دەبینین گرروپی کرد بمان. لێرەوە هەتا ئێرە گرروپە، ئەگەر کلیکی لەسەر بکەین دەبینین تەنها ڕیزی ناوی ستونەکان ماوە لەگەڵ کۆی گشتەکانەمە. ئەگەر کلیک لەسەر ئێرە بکەین، دەبینین دەگەڕێنێتەوە. ئەمە بۆ چۆنێتی دیاریکردنی گرروپکردنی ستون و گرروپکردنی ڕیزە. ئێستا ئەگەر بمانێت ئۆتۆماتیکیان بێ ئەوەی مەسەلەن ئێمە تەحدیدی کەین خۆی گرروپکردنمان بۆ بکە، بەم شێوەیە دەچینە سەر داتا. سەرەتا پێویستە ئەم دوو گرروپکردنە، گرروپکردنی ڕیز و گرروپکردنی ستونە لابەرین، دەچینە سەر داتا، دەچینە سەر ئەن گرروپ،
کلیر آوتلاین دکین هر همو لاده بابو من هر همو لاده با او هر همو گروپ کرنگی لابرد با من استا بین به شیوه یکی اوتوماتیکی گروپ کرنگا اکسل خوی با من بکا لیره کلیک بکا دا چینه سر داتا دا چینه سر گروپ دا چینه سر اوتو آوتلاین کلیک لیه سر دکین راست خو دبینیم فروش یکو فروش دوی گروپ کرد با من اما بستو نکن بر ریزکن دبینین تنها دو ستونی ستونی سر و ستونی خواره و ستونی خواره و که کوی گشتی اکای و ستونی سرش که نوی ستون نکن هیلای با من اما لسر چی اساسی لأوتو آوتلاین اما لأوتو گروپ کردن اکسل دزانی پیویست ام خانانه مثلا گروپ که بو من یعن لستونکانه پیویست ام دوستونه من با گروپ که یک زل لسر اساسی فکشنگان ایشکا لیره علیه پینج ام پینجه علیه چی؟ علیه یکسانه کانتا بی سری اما بی اما سریه ام پنیره بی سریه حتا بی حوت اما بی سری حتا بی حوت ام فرمانه علیه لبی سری و حتا بی حوت با بجمیره اگه اوکی بکنی دبنین دلیه پینج ام نیوانده بوده جمعه باش دوستان نوات لیر علی سم که کدنوی سی سری اما سی اما سری اما سی حتا وکو سی حوت اما سی حوتا اما یکی هیچی تیه دانیا دوستان نوات کواتا علی امانه همی که کرو به همان شیو بستونی دیش علی کوی فروشی دو علی همانه همی که کرو بو اما علی امانه همی کو کروا کواتا یک زلوال یک داتو علی بعدم ام فرمانانا بو ام خانانیا هموی بو ام خانانیا کواتا ام خانانی با گروپ هکم ستونی خوار و ستونی سروی ده هلموا و بو ستونکش علی بعدم کوی فروش ام 166 سم کو کردنوی نیوان ام 66 ام سطایا و ام صو پینجا کو کرنوی نیوان پنجا و پینجو پنجایا هموی بعدم ام کو کرنوی نیوان ام دوخانانه یا کواتا ام دوخانه با گروپ هکم دبینین گروپی کد لیره لأوتو گروپ ها دبیت بزانین چون لکیو فرمان دنوسین لکیو ناوی ستونکان دیاری دکین لکیوش داوی کو کرنوی دکین چون که لأوتو گروپ ها هنجار کشت درسته بید باید پیویست بزانی یک زل لسر چی اساسی گروپ کردن حالا بجاریه وک اوی باس ما کرد لسر اساسی فرمانه کانه یستا دبینین اما ستونی فروشی یکو فروشی دو گروپی با کردوا نمانوی همو گروپ کردنه که لابرین ها اوت من لیرشا گروپ کردن یتر مانه ها نمانوی ام گروپ لابرین تنها دمانوی گروپ کردنی ستونه که لابرین بویا فروشی یکو فروشی دو گروپ کردوا او دوان تحتید دکین در چینه سر داتا در چینه سر گروپ عفو ان گروپ کلیر آوتلاین بکین هرچی گروپ کردنه لخشتک لاده با ایم دمانه تنها گروپ کردنی ستونک لابا لابره در چینه سر ان گروپ دبینین گروپ کردنی ستونک لابر دوانه مال سر و تنها گروپ کردنی ریزک ماو تنها ام گروپ کردنه ماو اگر بمانه امش لابرین تحديدي امانه دكين او رزيكا او رزانيكا جروب كراوا داتشني سر داتا داتشني سر ان جروب داتشني سر ان جروب ليرا ريزا كواتا ريزا لبشيرين رو اوكي دبينين جروب كنا غنما هيوا دارم سودي هبيو لا ايشوكاي روجان